خباتی بۆ قۆناغێکی دیکەی کارەکە دەگوازرێتەوە، بەڵام دەبێت سەرەتا هەندی ڕێنمایی لە وەستاکەی وەربگرێت و دڵی ئەویش نەرم بکات. ئەمڕۆ بێ وەکو شاگردێ قبوڵمان کەیت. ئەگەر غەڵەتێ شتێکیش بوو، هیوادارم تووڕە نەبی، ئیسپانە نەهاوی، توانی داوای ئیسپانەشم لێ بکەیت. باشە؟ ئەوە ئیستا ئەو عارۆتە ئیسپانی چەند ئەوێ؟ ئەوە ئەم سارێ بە ئامڵین دوێ دوو دانە لە بیسنۆسێ و چوار بیست و دوو؟ کە داوای بیست و دوو کرد دویان زەڵ بۆ بێنم نابێت. هەر بیست و دووەگا، هەر بیست و دووەگا. خۆڵا برا باشە ڕۆیتەوە. ئۆهۆ دیسان بەزمی شاگردانەکەیە. وەستم سەحەبەکەی لەکوێیە؟ تەمام بەجێی حاڵەتی شاگردانێتەوە؟ باشە، هەر ئەوە مانەوێ ئێمە شی باش. خەباتی چاوت ڕوون ناواواتە گەتا تە دی ئەلو مامەکارەی گۆڵ ئای بە قوربانێڕم زۆر دەمێکە چاوەڕ ڕێمە کردی خەزار خزمەتە مامەکارەی دڵ بەساکەم بۆ سەبا ئەبێ لە پێشابیم بە وەستان براکەم لە خزمەتە وەستا ژیان بە قوربانێ چۆنی مامەکارە چۆنی برا جوانەکەم باشی قوربانێ بم دەستی خۆش بێ بە سەر چاو قوربانێ بم وەستا دەست خۆش بزێ ئەی سڵاو لەو گەنجە قۆزا چون زوو زوو چام بۆ دێنێ چاکەی ئەو نەگەرما مەڵاش و وەسو تێنێ چاکەی ئەو نەگەرما مەڵاش و وەسو تێنێ ئەم لاولای کیا نییە؟ شاگردانە؟ بەخوا ناڕم بەخوا پێنجم وەرگرتووە بەخواکەی دوارێکی مەدوو کەتەوە باقی بمەوە ئەی بەسەر چا ئێسا ئێسا چ مردەکە بووێن پارێ چاکانی دێڵگری هەر هەمە بەخشیشە ئەو بینمەوە مامەکان هێشتا پارەی چایەکە لە دڵی دەرناچێت و ئاگایی لە کارەکەی نەماوە تۆ باو چایم بێنمەوانێ چایەکمان خوار پێنجە زاریان لێ سندین باوەڕ کە پێنج شیرمۆز یەگرت پێنج شیرمۆز ئەی خۆشمش دەبیت خۆ ئەوە هاتەوە بە قوربانێ بەم ئەو دەسە خۆ ئەمە یەک ئەمە دوو کەسەکەم فەرم ڕۆڵا ئەمە سێ بە حەرەکەەوە لە خزمەت ئەمە سەیە دوو بە دوونی و پێسە هەڵگیان بە فەقیرە لاوی زەرور و پێویستی و خۆ ئێمە ژەرووین دەساک وە منی زەر دێمەوە چۆن بەشکەم لەگەڵ هەموو کارمەندانی هەمووکە بە پەنجایی کەسەکەم ئەمە تەبعە بێ بەم دیواشلیکەمەوە بە قوربانێ بە موریان بە هەموو شتێکە لەسەر جاکە فلیقامەوە ئابێ ئەبێ خەرێ چواردەکە بگرم بەڵا سوڕێ ئە سوڕێ وەستا بەخوا بە قورعان وەستا بە من ناکرێتەوە بەخوا بە تۆش ناکرێتەوە بەڵا کردیەوە بەڵا کردیەوە ئەرێوەڵا کاکی شۆفێر هاتەوە ڕۆژ ڕۆژی خەباتیە براکەم مەزبووتمان کردووە کۆمپیوتەر مالیا و خۆم بەدەستی خۆم خاسەکانم بۆ بەستیت بێنە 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 شاگردانەی جوانم بێنە بۆ دەم کوژی بە هیلاکی براکەم دێڵم ئەشکێنە یاڕەبی خۆ ئاگای لێو بێ وایە نەی بڕی حەوت دوو نیوم بۆ مایەوە دوو نیوان لێ سندم ئەو چای چییە ێ باشە بەخوا لەگەڵ هەمووتانە بەش یەکەم ئەها بۆ ئاسمانە شینەی بۆ ئاسمانە شینە بەش یەکەم لەگەڵتانە